نەخۆشخانەی فریاکەوتن لە هەر شارێک سەربەخۆیە و یەکێکە لە پێداویستیە سەرەکییەکانی شار. قەزای سۆرانیش خاوەنی تەنها یەک نەخۆشخانەی فریاکەوتنە و سنووریشی فراوانە، شوێنی نەخۆشخانەکەش سەنتەری شارە. لە ئێستا بڕیاردراوە نەخۆشخانەکە لە شوێنی خۆی بگوازرێتەوە و ببرێتە نێو نەخۆشخانەی ئاشتی لە دەرەوەی شار، ئەمەش نیگەرانی هاوڵاتیانی سۆرانی لێکەوتۆتەوە و داوا دەکەن نەخۆشخانەکە لە شوێنی خۆی بێ و دووری نەخەنەوە و لە جیاتی گواستنەوە خزمەتگوزارییەکانی زیاد بکەن. گواستنەوەی نەخۆشخانەی فریاکەوتنی سۆران بۆ دەرەوەی شار بۆ ناو نەخۆشخانەی گشتی ئاشتی خزمەت بە هاوڵاتی و بە نەخۆش ناکات، بەڵکو شوێنی ئێستای زۆر باشترە کە نزیکترە لە نەخۆش، نەخۆش زیاتر دەتوانین دەستی پێ بگات و زووتر پێی بگات بە تایبەتی لە حاڵەتی فریاکەوتنی خێرا، بەڵکو لە جیاتی ئەوە حکوومەت بێت ئەم بینایەی ئێستا نۆژەن بکاتەوە و و خزمەتی زیاتری پێ بکات لە ڕووی ئەجیسەوە. ئێمە وەکو هاوڵاتیەکی سۆران داواکارین لە حکومەت لەو بڕیارەی پاشگەز بێتەوە لەوەی گواستنەوە فریاکەوتنی سۆران بۆ دەرەوەی شار لەبەرئەوەی هیچ خزمەتێک بە هاوڵاتیانی سۆران نەخۆشەکانمان ناکا داواکارین لە حکومەت گرنگی بە فریاکەوتنی سۆران بدا. قایمقامی قەزای سۆرانیش کە بەرپرسی ئیدارەی شارەکەیە لەگەڵ ئەوە نییە نەخۆشخانەکە بگوازرێتەوە لە شوێنی خۆی، بەڵام ئەو دەڵێت ماوەی دوو ساڵە پێشنیاری ئەوەم بۆ دەکرێت کە فریاکەوتن بگوازنەوە ناو نەخۆشخانەی ئاشتی و لایەنگرانی گواستنەوەش زیاتر بوون، بۆیە بە ناچاری چووینە ژێر باری بڕیاری گواستنەوە. بە نسبەت گواستنەوەی فریاکەوتنی، تەبعەن ئەمە کە نەخۆشخانەی ئاشتی دامەزرا بەشی فریاکەوتنێکی مۆدێرنی تێدایە، بەڵام چونکە مەوقعەکە لە بازاڕ لە سەنتەری شار بڕێک دوورترە ئەوە یەک لە خاڵەکان بوو و هەروەها دائیمەن لە نەریتی ئێرە خەڵک کە دێتە ناو تەواری حادسە کە بی خەڵکش یەکجار زۆر هاوڵاتی دەگەردێنە ژۆرێ ئەمە پێمان وابوو ئەو کۆنترۆل ناو خەستەخانی ئاشتی زەرەر بە بینایی خەستەخانی ئاشتی و ئەمنیەتی خەستەخانەی ئاشتی ئەگەینی بۆیە پێمان باش بوو خەستەخانەی ئاشتی بپارێزین لە 2 ساڵی 3 ساڵی ڕابردوو تەواریمان لێرە هێشتەوە. ئێستا ماوەیەکی زۆرە دەنگ داوا لەسەرەوەی هەیە کە بگوازینەوە دەرێ، چونکە لە ڕووی فەنیەوە لەوێ چاکتر فریای خەڵک پێیەکەون. ئەمن بەڕاستی زۆر ڕازی نەبووم لەسەر ئەو مەوزوعیدا، بەڵام ئێستا زۆرینەی ڕەئیەکان هەتا بەڕێوەبەرای تەندروستی هەولێریش ڕەئی وایە کە بگوازرێتەوە ڕەنگە چاکتر بتوانین کۆنترۆلی بکەن، بۆیە کە زۆرینە باوەڕەکە لە ڕووی فەنیەوە ناچار بووین ئێمە. گواستنەوەی نەخۆشخانەی فریاکەوتنی قەزای سۆران لە کاتێکدایە کەوا نەخۆشخانەکە پێویستی بە چەندین خزمەتگوزاری و پسپۆری جیاواز هەیە بۆی دابین بکرێت بۆ ئەوەی لە کاتی ڕووداوە لەناکاوەکان چارەسەری نەخۆش بکرێت و هاوڵاتیان لە مردن ڕزگار بکرێن، بەڵام بەم کەموکوڕیانەوە نەخۆشخانەکە دەگوازرێتەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.